باغوچی منت کێفزانت پڕ گوڵ جا تماشای باغت ڕەحمان لێتا دڵ دێکەی عازیزم هەرچەند ڕەنجاڕۆم خاستر بزانە کە مەمنونی تۆم خاستر بزانە کە مەمنونی تۆ. لەلایەن کاکە ئارشەوە بۆ سمەیا خانم بۆ سەیران خانم ماڵێ بێ کاکە ئارش بۆ گشتیان بۆ شیلان بۆ شیوا بۆ زەریفە. دێکەی عازیزم هەرچەند ڕەنجاڕۆم دێکەی عازیزم هەرچەند ڕەنجاڕۆم خاستر بزانە کە مەمنونی تۆم وتی ئەی نامدار خوا لە من بێکەستر ئای لە من داماوتر لە من بێدەستر هەرچی دەڕوانم بەرزادە ماخم جا لە نێو باخانە وەکەورە باخم پانایی عاجز جمجمە ماتە پانایی عاجز جمجمە ماتە ساقی لولو پڕ وەی خەڵات باڵاتە ساقی لولو پڕ وە لە دەور باڵاتە. ئەوەستا ڕاعەت چۆپی ڕاعەت چۆپی. لەلایەن کاکە موسای نوری فقط بۆ سەیوانە جوان خاس یەکی بۆ سەیوانە جوان خاس بژی. وەشەیای نازار بێشکەکەی بێشکارێ وەشەیای نازار بێشکەکەی بێشکارێ کێ تۆی لەو منێ کرد بەردی لێ بوارێ کێ تۆی لەو منێ کرد بەردی لێ بوارێ پانایی عاجز جمجمە ماتە ساقی لولو پڕ وەی لە دەور باڵاتە ساقی لولو پڕ دەی خەڵات باڵاتە. کاکە هۆشیار کاکە هۆشیار بۆ سێوانە خۆشتی پەشاوە ماڵیەوە. دڵیان ماڵ وێران کوانێ دەورانت دڵیان ماڵ وێران کوانێ دەوران و کوا بڕۆ بڕۆ ئەی زەمان خانان و کوا پیاوەر لایەق کوانێ زانکان و کوا پیاوەر لایەق کوانێ زانکان و پانایی عاجز جمجمە ماتە ساقی لولو پڕ وەی خەڵات باڵاتە. بە ناوی کاکە محەممەد بوو بۆ شوانە بەر چۆپی کاکە محەممەد بەڵێەوە. گەردوون سازەکە شیوانە ژانێ گەردوون سازەکە شیوانە ژانێ عاقڵەگیرێ شێتێ ئەکانێ عاقڵەگیرێ شێتێ ئەکانێ نازار نازەنین نەشێوێ نازەیە نازار نازەنین نەشێوێ نازەیە هەر خۆم بە فیدای دوو چاوی بازەیە هەر خۆم بە فیدای دوو چاوی بازەیە. شاشی بۆ کیژان و بۆ میلاد ماڵیاوە بێ بۆ کیژان بۆ میلاد پێشکەشیان بێت. مامە ئیقباڵ مامە ئیقباڵ بۆ جەلال شەکەری، جەلال شەکەری بۆ کاکە ئیقباڵی خۆشەویست سپاسیەکەم. کاکە ئیقباڵ بۆ ڕزای ئەمینی بۆ خاندانی ئەمینی ماڵیاوە بێ. هەر کەس خەنجەری تیژی وا لە مێش، هەر کەس خەنجەری تیژی وا لە مێش، لە حەق و ناحەق ئەی کوتێ لە پێش، لە حەق و ناحەق ئەی کوتێ لە پێش. گەردوون سازەکە شیوانە ژانێ، گەردوون سازەکە شیوانە ژانێ، عاقڵە گیرێ شێتێ ئەکانێ. نازار نازەنین نەشێ نازەیە، نازار نازەنین نەشێ نازەیە، هەر خۆم بە فیدای دوو چاوی بازەیە، هەر خۆم بە فیدای دوو چاوی بازەیە. شاشی بۆ یەحیا بۆ قەیهان ماڵیاوە. کاکە جەمشیدی ڕوستەمی بۆ ئەندامانی موسیقا بۆ جەلال شەکەری بۆ خودابەخش سەیدی بۆ سەرجەم میوانەکان سوپاسیەکەین. بۆ کاکە شێرکۆ خۆشەویست. بازار دانیشتووە شەن ئەگەڕاکایە، بازار دانیشتووە شەن ئەگەڕاکایە، کەس باسی ڕاستی پیاوەتی ناکایە، کەس باسی ڕاستی پیاوەتی ناکایە. گەردوون سازەکە شیوانە ژانێ، گەردوون سازەکە شیوانە ژانێ، عاقڵە گیرێ شێتێ ئەکانێ، عاقڵە گیرێ شێتێ ئەکانێ. نازار نازەنین نەشێ نازەیە، نازار نازەنین نەشێ نازەیە، هەر خۆم بە فیدای دوو چاوی بازەیە، هەر خۆم بە فیدای دوو چاوی بازەیە. شاشی کاکە شێرکۆ بۆ شکوفە خانم خۆشکی ماڵیاوە بێ، کاکە شێرکۆ بۆ شکوفە خانمی خۆشکی ماڵیاوە. کاکە فەردینی مەردوخیان بۆ جەلال شەکەری بۆ خودابەخش سەیدی، خودابەخش سەیدی و جەلال شەکەری بۆ کاکە فەردینی خۆشەویست سپاسیەکەین. بە ناوی کاکە میرزا بۆ پەریا خانم ماڵیاوە، بە ناوی کاکە کازم بۆ قاسمی برای دانشگاه کوردستان ماڵیاوە. هەر بژی قاسم گیان. یا دەنگی تۆیە یا بایزەلانە ئامۆزای گیان، یا دەنگی تۆیە یا بایزەلانە ئامۆزای گیان، یا بوومایە لە ڕێزای ئاخر زەمانە ئامۆزای گیان، یا بوومایە لە ڕێزای ئاخر زەمانە ئامۆزای گیان. کورە گیان. ئەبژیت کاکە کەیومەرز بۆ شێرزاد و بۆ نگین بۆ ئەو دوو گوڵ بەهارە ماڵیاوە بێ. بێژە بە دایک بۆچی نوێژەکە ئامۆزاگیان، بێژە بە دایک بۆچی نوێژەکە ئامۆزاگیان، تۆ بدا بە من خوا عەفوی یەکا خاڵۆزاگیان، تۆ بدا بە من خوا عفوي يا خالصك يا کاکە کازم فقط بۆ موسا بۆ هەیکەڵە خوشتیپەکەی کازم فقط بۆ سەیوان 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 شاوشی کاکە کەیوان بۆ جەلال شەکەری و خودابەخ سەیدی خودابەخ سەیدی و جەلال شەکەری بۆ کەیوانی خۆشەویست شاوم لەغام شاو دقاڕێ ڕۆحم لەغام ڕۆح دقاڕێ شاوم لەگال شاو دقاڕێ ڕۆحم لەگال ڕۆح دقاڕێ من غەریبێم ناکەم شاڕێ من غەریبێم ناکەم شاڕێ ئیتر دەڕۆم ناتبینمەوە یاری ئازیز بەجێ دێشتم نایمە دواوە خودافیز بەجێ دێشتم نایمە دواوە خودافیز بجيت رجيون نامدار کاکە یەحیا بۆ نەدیر مەردۆخیان ماوە کاکە وشیا بۆ کاکە کازم بۆ کاکە کازم و نامزەدەکەی بۆ کاکە کازم و کابینت سازیەکەی بۆ کاکە کازم بێهترین کابینت سازی تاران بۆ ژیلا و شکۆفە ماڵیەوە بۆ ژیلا و شکۆفە کاکە فەیزوڵا لەلایەن کاکە فەیزوڵا بۆ ژیلا و شکۆفە ماڵیەوە کاکە موابەت بۆ سیروان و خانمی ئەڵێ ڕەحمان لەکوێی ڕەحمان بۆ کاکە عارشی ئەمینی شەوشی کاکە موسا بۆ کازم و نامزەدی بۆ ئارەزووی هەزار هەزار ساڵ خوشبەختی ماڵیەوە شمس يا بو درد سبيبه شمس يا بو درد سبيبه كل بو درد سبيبه کاکە عارش سەلا ئەمینی بۆ جەلال شەکەری سەلا ئەمینی بەس یەقە و بم سۆرە گیان دای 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 سەلا ئەمینی بۆ دنیای کەنیشکی بۆ مختار بۆ جەزا بۆ ئیقباڵ بۆ فەرید بۆ خەجێ خانم بۆ هاوژین بۆ ئیسا ماڵیاوە بێ کاکە عارش کاکە سەلا بۆ جەلال شەکەری جەلال شەکەری بۆ کاک سەلا. ئەی قەزای لە ماڵم وەی قەزای لە ماڵم وەی وەی کەڵی ماسیدەم ئەی قەزای لە ماڵم وەی وەی کەڵی ماسیدەم ئەی دەمەکە بێرە سەیدی هەنار مژیکەم وەی دەمەکە بێرە وەی وەی هەنار مژیکەم منیوێ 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 نامیە ئەو نەجیبە منیوێ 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 نامیە ئەو نەجیبە ئەی چەمە سیاوەکە بۆ دەردەدار تەبیبە ئەی چەمە سیاوەکە بۆ دەردەدار تەبیبە بۆ دەردەدار تەبیبە بەناوی کاکە عەلی بۆ سێ نەفەر ئەوەڵ ماڵیاوێ کاکە عەلی بۆ سێ نەفەر ئەوەڵ بۆ کاکە جەزا کاکە وەفایش تەونەکەی بڕی وەی وەی بووە هەمامەچێ ئەی تەونەکەی بڕی وەی وەی بووە هەمامەچێ وەی ئەژی بووە چواب وەی وەی ئەفدی مامەچێ وەی ئەژی بووە چواب وەی وەی ئەفدی مامەچێ منیوێ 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 نامیە ئەو نەجیبە منیوێ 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 نامیە ئەو نەجیبە ئەی چەمە سیاوەکە بۆ دەردەدار تەبیبە ئەی چەمە سیاوەکە بۆ دەردەدار تەبیبە خۆ بۆ دەردەدار تەبیبە کاکە مازێ لەو ماجەرایە با بڕژێ خوێنمە بە ملی گۆنایە با بڕژێ خوێنمە بە ملی گۆنایە بە ملی گۆنایە بە ملی گۆنایە بەناوی کاکە مێدی بەناوی کاکە مێدی بۆ شێرزاد و خانمی ماڵیاوێ کاکە مێدی بۆ شێرزاد و خانمی کازم بۆ فەرهاد و خانمەکەی ماڵیاوە کازم بۆ فەرهاد و خانمەکەی کاکە کامیار بۆ باوکی لەسەر شۆپی کاکە کامیار بۆ باوکی لەسەر شۆپی وام لە کوێسانە سەرما لێمەدا وام لە کوێسانە سەرما لێمەدا شەماڵ بەخێرمێ سەبووری مەدا شەماڵ بەخێرمێ سەبووری مەدا کوڕە با بمرم بمرم لەو ماجەرایە با بمرم بمرم لەو ماجەرایە با بڕژێ خوێنم بە ملی گۆنایە با بڕژێ خوێنم خۆ بە ملی گۆنایە بە ملی گۆنایە یەکەم ڕعای چۆپی چۆپی ڕعای بکەن کاکە مۆبەت بۆ شنۆ سیروان ماڵیاوە بێ کاکە مۆبەت بۆ شنۆ سیروان سەیەکان بێرن لە سەفەخانە سەیەکان بێرن لە سەفەخانە وەکەم وەدڵەکە دەگرێ بەهانە وەکەم وەدڵەکە دەگرێ بەهانە کوڕە با منوێ منوێ هەردوو ئای منوێ با منوێ منوێ هەردوو ئای منوێ لە خوام داوایە دایکم نەپێڵێ لە خوام داوایە جەرگ خولپۆلێ جەرگ خولپۆ.